ئەم جوتیارە 70 ساڵانەی خەڵکی دەوروبەری لازەکەی سووریا لە کاریگەریەکانی شەڕ و شۆڕی وڵاتەکەی و زەمین لەرزەکەی ئەم دواییە ڕزگاری بووە. وەلی ئێستا ئاگرکەوتنەوەی سروشتی لە دارستان و باخەکانیان بەرەوەکی گرتوون. لە باخەکەیدا 700 دار زەیتون و هەنار و گوێز بوونەتە سوتماک. بەڕاستیدا کەش و هەوای وەهام بەسەردا نەهاتووە. پازدە بۆ 20 ڕۆژە پلەی گەرما زۆر بەرز بووە. هەر بەو هۆکارەش درەختەکان بە خێرایی ئاگریان تێبەر بوو. دۆخی سیاسی سووریا و ئەو هەموو کارەساتەی ڕووبەڕووی خەڵکەکەی بۆتەوە چیرۆکەکەی لای ئەم جوتیارەیە کە هەر ڕۆژەی شتێک بەسەر ماڵە سادەکەی داهاتووە. ئەم ماڵە سوتاوە کە زەوی لەرزەکەش لێیدا هەموو سەقفەکەی دەرزی برد. بەهۆی تیرۆرەوە زیانی زۆرمان بەرکەوتووە. ئەوە جگە لە زیانی زەوی لەرزەکەش. سووریاش هاوتای وڵاتانی سەر دەریای ناوەڕاست بەهۆی ئاگرکەوتنەوەی دارستانەکانەوە زیان و زەرەی زۆری بەرکەوتووە. بەڵام لە سووریا هەر گۆرانی کەش و هەوا هۆکارەکە نییە. تەنانەت وەک کاربەدەستان ئاماژەی بووکەن کە ڕستەی ئاگرکوژاندنەوەش بەهۆی گەمارەکانەوە وەک ڕابردوو نییە. ئێمە بەهۆی تیرۆرەوە ئازاری زۆرمان چێشتووە بۆ تا هۆکاریش بۆ داڕوخانی ژێرخانی ئابووریمان و کەرەستە و پێداویستی خزمەتگوزاری کە یارمەتیدەر بوون بۆ کوژاندنەوەی ئاگرکەوتنەکە لە ڕابردوودا. لە سووریا و ئەو وڵاتانەش کە ڕوبەڕووی ململانی سیاسی بوونەتەوە زیاتر لە جێگاتر ڕوبەڕووی گۆڕانی کەشوهەوا دەبنەوە. لە سووریا بەهۆی ئەو دۆخەوە هەموو شتێک وشک بووە. تەنانەت بەرووبوومی جوتیاران بۆ نیوە کەمی کردووە. ئاگرکەوتنەوە کە لە شاری حمس و حەماتەوە بوون ئاگرەکەی دەوروبەری شاری لازخێش بۆ 5 ڕۆژ بەردەوام بووە کە سەر ڕای سوتانی باخی جوتیارەکان سنەوبەرە سروشتیەکانیش زیانی زۆریان بەرکەوتووە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا.